ڕەنگە زۆربەمان بزانین ئەم سەوزە چییە. ئەم سەوزە بریتییە لە کوزەڵە کە خواردنێکی بەهارەیە. وەکو میللەتی کورد ئێمە زۆر ئەم سەوزەیە بەکارێنین بەهۆی تامە تایبەتەکەیەوە. ڕەنگە بڵێین زۆربەمان ئەم خواردنەمان خواردووە، بەڵام بێئاگاین لەوەی کە کوزەڵە ئەگونجێ ببێتە مەترسییەکی جدی لەسەر ژیانی کەسەکە بەهۆی تووشبوونمان بە نەخۆشی کرمی جگەر واتە Fasciola hepatica. بە ناوی خوای گەورە. کوزەڵە خواردنێکی زۆر باوە لە ناو میللەتی کورددا بە تایبەتی لە مەوسیمی بەهارانە. بەڵام ئەم کوزەڵەیە ئەگونجێ ببێتە سەبەبی ئەوەی کە ئێمە توش ببین بە کرمی جگەر و دروستبوونی دومەڵ لە ناو جگەرمانە ئەگەر بێت و بە شێوەیەکی زانستیانە هەڵنەسین بە پاکردنەوەی کوزەڵەکە. ئەم نەخۆشیە، نەخۆشی Fasciola hepatica، بریتییە لە دروستبوونی دومەڵ لە جگەر و ئەو شوێنەی کە ئەم کرمە زۆر حەزی پێکا بریتییە لە قەناتی زراو. لە پاش ئەوەی کەسەکە ئەم سەوزەیە ئەخوا کە پاک نەشۆراوەتەوە، کەسەکە توش ئەبێ بەم کرمە و ئەم کرمە زۆربەی زۆربەی جارەکان و شوێنێک کە حەزی پێکا بریتییە لە قەناتی زراو. لە دوای ئەوەی کە ئەچێتە قەناتی زراوی کەسەکە تووشی گیرانی ڕێڕەوی زراویەکە لەو کاتەیا ئێمە ئەبێ هەستین بە ئەنجامدانی قەستەرای قەناتی زراو بۆ نەخۆشەکە و دەرهێنانی کرمەکە لە زراوی نەخۆشەکەیان. بە نمونە ئەم نەخۆشە بەڕێزەی کە ئێستا سەردانی کردوین توشبووە بە کرمی جگەر و کرمەکە هاتۆتە قەناتی زراوی و وەکو خۆی بۆی باس کردوین کە بریتی و یەکێک بۆ لەو کەسانەی کە زۆر کوزەڵی بەکارهێناوە کوزەڵی خواردووە و ئەمەی ڕێنماییەک بەم کە گرنگ نییە کوزەڵەکە لە کوایە ئاوەکەی چەندێک پاکە هەر شتێک بێ ئەگونجێ ئەم لە ڕێی پیسایی گیاندارێکی شیردەرەوە یا پیسایی مرۆڤی توشبووەوە ئەم هێلکەیە بگاتە سەر کوزەڵەکە و ئەم کوزەڵەیە توش ببێ بەو کرمە و لە دوایە بێتە هۆی نەخۆشیەکە و گواستنەوەی نەخۆشیەکە بۆ نەخۆشەکە. ئێستەش بە پشتیوانی خوای گەورە دەستەکەین بە procedure ەکەمان و وەکو وتمان procedure ێکی تاڕادەیەک ئاڵۆزە و لە ڕێی ستافێکی تۆکمەوە بێگومان هەڵەسین بە ئەنجامدانی ئەم procedure ە و بیریشمان نەچێ نیشانەکانی ئەم نەخۆشیە کۆمەڵێک نیشانەی هەیە کە بریتیە لە ئازاری سک، بەرزبوونەوەی ڕێژەی تای نەخۆشەکە و بەرزبوونەوەی نیسبەی زەردووی نەخۆشەکە کەوا کە کەسانی چواردەوری نەخۆشەکە حاڵەتەکە لە نەخۆشەکە ببینن بە بەرزبوونەوەی زەردوویی و بە زەردبوونی ڕەنگی چاوی نەخۆشەکە. لە ئێستا هەڵەسین بە ئەنجامدانی نەشتەرگەرییەکە. سمارت وەرچەرخانە.